ئەمەش مەچینەی تێتا سۆپرا، مەچینەی سێزارە. بۆ ئەو سیارانە ئەبێ کە ئەکسلە، ئیتر لە ڕانج و تاهۆ و بی ئێم و بۆ هەر هەمیانە بێت. ئەمە دەبڵ تۆر بۆیە، مەچینەیەکی بڵێ هەتا بڵێ زۆر زۆر بەقەوەتە لەسەر سۆپرایە خۆی شەریکە بیلات. جا ئەمە سێسە هۆرس پاوەر دەرەکات. بەڕاستی مەشنێکی زۆر زۆر بەقەوەتە. جا ئەم مەچینەیە لە عێراقا زۆر کەمات، هەر تیاشیان نییە. ئەمە تایبەت بۆ سەیارەیەکی. جا ئەم مەچینەیەکە هاتووە ئەبەسرێت لە E36 تایبەت بە درێفت. بەڕاستی زۆر زۆر بەخەوەتە. لەلایەن وەستە ئاریانەوە ئەبەسرێت، وەستایەکی زۆر شارەزایە و ئیشەڵا ڤیدۆکەی تر لە ماوەیەکی ترا بڵاوەکەینەوە کە یەکێنە سەر سەیارەکە. چاوەڕانی ڤیدۆی دواتر بن بۆ بەردەوامبوونی ڤیدۆکان، لایک بکەن و سەبسکرایبی چەنالەکەمان بکەن ئۆن کوردستان. هەر کێشەیەکتان هەیە لە هەر سەیارەیەکە ئەتوانن لە کۆمێتە بینووسن، وەستە ئاریان خۆی جوابتان هاتەوە، یان گۆڕینی هەر مەچینەیە کە بەدڵی خۆتان بێت، وەستە ئاریان ئەتوانێت بۆتان بەستێت. دوکانەکەشی لە ناو منتیقە سەناعەکەیە، فەرعی سێ خوار مزگەوتە تازەکەوە لە خوار مەتینەوەی ئەوەی ئەشیای بیەم ئەفرۆشێت لە خوار مزگەوتە تازەکەوە.